ليره يكش وي فونغل باي واش بلير من او كسنيم فون سر مزوني ملت مزوني ملت فونكا خلصي كوردستان بدنجي بلاي ولامبت اما شك من لودم اي بوت شرفراندوم رفراندوم رای گل امانا قسی مسرور برزانی لا حلمتی بانگشی رفراندومی 2017 لسر بنمایم قسانا سدان هزار کز لشقا مکانی کردوسان سورانو روژی 25 ایلولی 2017 چون سر صندوقکانی دنگدانو دنگیان با رفراندوم دا استاسی سال رفراندوم انجام دراوا مسرور برزانی لراوشکاری انجومنی آسایشی هرموا با تاسروکی حکومت مسعود برزانیش لروی سیاسی و توشی گوشگیری هاتوا قسەکان هەموو گۆڕانەوە و هەڵوێستەکانی 2017 بە تەواوی ڕووتوشیان لەسەر نەما و دەمامکی پلانەکەش لاچوو. First of all, we conducted a referendum to see what our people have to say. It was the expression of a desire, and it was a very democratic process. People only expressed what they want to have, but there was never a practice of declaration of independence. مەسرور بەرزانی لەم دیداری ئاژانسی هەواڵی فەرمی دەڵێت ریفراندۆم بۆ سەربەخۆیی نەبوو. ئەم لێدوانە سێم لێدوانی کەسانی یەکەمی بنەماڵەی بارزانیە پەشیمانی خۆیان لەبارەی ریفراندۆمەوە دەردەبڕن. نێچیروان بارزانی جگەلەوەی بە فەرمی ریفراندۆمی سەرکرد هاوکا دواپەیامی لامیانەی چاوپێکەوتنی لەگەڵ گۆڤارێکی ئێرانی جەخت لەسەر ئەوە دەکاتەوە کورد سەربەخۆیی ناوێت ئەوان باڕاستەی سەربەخۆیی هەنگاو نانێن. بە چەند مانگێک پێش لێدوانەکەی نێچیروان بارزانی مەسعود بارزانی کە بە بڕیاردەری ریفراندۆم ناودەهێنرێت لە دانیشتنێکی تایبەت لەگەڵ ئەیات ئەلاوی پەیامی ئەوەی بۆ عادل عەبدولمەهدی ناردبوو ئەوان ئاڕاستەی عێراق هەنگاو دەنێن و جارێکی دیکە بیر لە سەربەخۆیی ناکەنەوە. ئەم سازشە بە کۆمەڵی بنەماڵەی بارزانی بۆ ئەنجامدانی ریفراندۆم پێچەوانەی ئەو دۆخە بوو ساڵی 2017 دروستیان کردبوو لەگەڵ بەشێکی پارتە سیاسیەکانی کوردستان و بڕوایان بە خەڵک هێنابوو کە دەبێت ریفراندۆم بکرێت بۆ ئەوەی کورد بە شێوەی سەربەخۆ بژیت. بۆچی ئەندازیاری ریفراندۆم پەشیمانە؟ مەسرور بارزانی بۆ ئاڵوگۆڕی دەسەڵات و دروستکردنی جوڵەی خێڵەکی لەناو بنەماڵەی بارزانی پلانی ریفراندۆمی داڕێت. ئەم پلانەشی لە ڕێگەی مەسعود بارزانی باوکیەوە جێبەجێ کرد. مەسعود بارزانی بە ملیۆنەها دۆلاری لە تورکیا و ئەمریکا و ئەوروپا بەخشێوە پۆل مەنەفۆرتی گەورەی راوێشکاری ئەمریکی باکرێگرت تا ئەو پرسەی بۆ ساخ بکاتەوە. دەیان دەڵالی سیاسی بیانی لە دەرەوەی بارزانی کۆ کردەوە. لەناو خۆشدا بەشێکی زۆری پارتە سیاسیەکانی کوردستانی فریودا. پارتە سیاسیەکان دەیانزانی ریفراندۆم بۆ سەربەخۆیی نییە بەڵام ملیان بە پەتی مەسعود بارزانیەوە کردبوو. مەسعود بارزانیش خۆی دابووە دەست ئایندەیەکی نادیار بەڵام بارزانی دڵنیە بوو کە سەربەخۆیی ڕاناگەیەنرێت. ریفراندۆم ئەنجام درا. نێچیروان بارزانی هەر ئەو ڕۆژە شکستی ریفراندۆمی ڕاگەیاند. مەسعود بارزانی دوای چەند ڕۆژێک لە دۆخی پرنیگەرانیدا کۆتایی سیاسی خۆی بۆ خەڵک ڕاگەیاند و شکستی ریفراندۆمی وت بەڵام مەسرور بارزانی مابوو. مەسرور بارزانی دواجار شکستی ریفراندۆمی بە فەرمی ڕاگەیاند. خەڵک لە دوای ئەو لێدوانانە چەندین پرسیاریان بۆ دروست بوو. دەڵێن ئەگەر ریفراندۆم بۆ سەربەخۆیی نییە بۆ چییە؟ مەگەر خەڵک سەدان ساڵە خواستی سەربەخۆیی نییە؟ ئەگەر ئەوانەی کە هاوکاریان دەکرد پێویستە ئەم ریفراندۆمە نەکرێت خیانەتکار بوون، ئەی پەشیمان بوونەوە لە ریفراندۆم ناوی چییە؟ بە گوێرەی چەندین توێژینەوەی ناوخۆیی و بیانی، ئەو بەڵایی ریفراندۆم بەسەر کوردی هێنا نەک خەونی سەربەخۆیی دوورخستەوە، هاوکات کوردی لە لووتکەی هێزی سیاسی خستە خوارەوەی بنکەی سیاسی عێراق بۆ دەیان ساڵ خاک و ئاو و زە و پێگەی سیاسی و ئابووری بردەدواوە. ئەو گورزەیەش لە 16 ئۆکتۆبەر دابەڕوونی دەرکەوت کاتێک سەربازە عێراقیەکان بە بیانی ریفراندۆمەوە هاتنە ناوچە کوردیەکان. ناوچە دابڕێنراوەکان و کوردیان پاشەکشە پێکرد. بۆیە ئێستا پرسیارە گەورەکە ئەوەیە مەسرور بارزانی و مەسعود بارزانی چۆن وەڵامی خەڵک و لایەنگرانی خۆیان و ئەو خەڵکانە دەدەنەوە کە بە پلان و قسەی ئەوان چوونە سەر سندوقەکانی دەنگدان و دەنگیان بە سەربەخۆیدا.